سەرباری قەیرانی دارایی ئەم ساڵیش هاوشەوەی ساڵانی ڕابردوو. چالاکیەکانی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبەفرەتانە دەڤەری گەرمیان بەردەوامی هەبوو. ئەم ساڵ لە نێوەندی ئەو هەڵمەتەدا ئافرەتان داواکاری جیاوازیان هەبوو. ئافرەتێکی چالاکوانی کۆمەڵگەی مەدەنی ڕخنە لە ئەدای دادگاکان دەکرێت. هاوکات بەرپرسی ڕاگەیاندنی لقی گەرمیانی کۆمەڵی ئافرەتانی کوردستانیش بەپێویستی دەزانێت کە دادگاکان هەمەهەنگ بن لەگەڵ میدیاکان و تەواوی ڕێکخراوەکانی بواری ئافرەتان. زۆر بەداخەوە دادگاکان ئەو یاسایانە جێبەجێ ناکەن کە بەپێی ئەو یاسانی کە بۆ ئەو مافانی کە بۆ ئافرەتان دابین کراوە. هاوکات تا ڕادەیەک هاوکات نین لەگەڵ ئەوەی هاوکار نین ئەوان تا ڕادەیەک زیاتر لەسەر دەسەڵاتداری پیاو سالاری زیاتر لایەنەکە هەماهەنگەکەنەوە. شتێکی زۆر باشە ئەگەر بەردەوام دادگاکان هەماهەنگ بن لەگەڵ ڕێکخراوەکان و چالاکانی کۆمەڵگای مەدەنی بۆ ئەو زانیاریانەی کە لە دادگاکانە هەیە بگات بەدەستی چالاکان و ڕۆژنامەنووسان بۆ ئەوی بتوانن لەناو کۆمەڵگا بڵای بکەنەوە کە ئایا ئەم شتە هەیە ئەمە کراوە بە ئەم شێوە ماف بەدەست هێناوە و ڕاگەیاندن دەورێکی گرنگی هەیە لە گەیاندنی یاسا بە کۆمەڵگا. زۆر زۆر شتێکی باشە ئەگەر هەماهەنگ هەبێ لە نێوان دادگا و چالاکەواناندا. پارێزەرێک لەگەڵ ڕای ئافرەتانی ناوچەکەدایە کە ئەوان ڕخنەیان هەیە لە دادگاکان. ئەو پارێزەرە بەپێویستی دەزانێت کە ئەنجومەنی دادوەری بەشی ڕاگەیاندن لە دادگاکاندا بکاتەوە. دادگاکان بەپێی قانونی مرافعات و قانونی سولی مەحاکەماتی جەزایی کار دەکەن و بەشی ڕاگەیاندنیان نییە. ئەو یەکێکە لە زەرورەتەکان. ئەو یاسانی یاسای کۆنن لە ساڵانی ڕابردوو هەندێک جار پەنجاکان شەستەکان یاساکان دەرچوون. هەیکەلی یان ڕێکخستنی دادگاکان هیچ اینێکی ڕاگەیاندنیان نییە. دامەزراوێکی ڕاگەیاندنی نییە بە بیرۆ بۆچوونی من ئێستا لە زروفێکەدا دەژین. ڕاگەیاندن دەور و تەسیرێکی باشی لەسەر کۆمەلگا و لەسەر بەرەو پێشوونی کۆمەلگا هەیە و ئەو حکومانەش کە لە دادگا دەرەچێن بپێ یاسا عەلەنی مافی هەموو کەسێکە کە ئاگای لێبێ بۆیە دەکرێت ئەنجومەنی دادوەری پرۆژەیەکی هەبێت بەوەی کە بەشی ڕاگەیاندن بکاتەوە یاخود هەماهەنگی لەگەڵ ڕاگەیاندنەکانە بکات. ساڵانە لەگەڵ کۆتایی نەهاتنی ئەو توندوتیژانی بەرامبەر بە ئافرەتان ئەنجام دەدرێت. ئافرەتان کە نیوەی کۆمەڵن داواکاری نوێیان دەبێت لە حکوومەت و لە کۆمەڵگا. داواکاریشن کە داواکانیان جێبەجێ بکرێت بۆ ئەوەی نیوەی کۆمەڵگا کە ئافرەتە بە شێوەیەکی یەکسان لەگەڵ پیاواندا بژین. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.